لە تەوەری سێیەماندا ئێمە هەمیشە ئەڵێین تابلۆ گرنگی خۆی هەیە لەوەی کە ئێمە ئەتوانین پەیامەکان هەندێک جار لەوەی کە بە دروشمێک کە بە وشەیەک بیگەیەنین، هەندێک جار لە ڕێی هونەرێکەوە، لە ڕێی نەخشاندنی تابلۆیەکەوە ئەتوانین پەیامەکان بگەیەنین بە کوردستان، بە عێراق و بە هەموو جیهانیش. بە خۆشحاڵیەوە ئێستا کەسانێکی زۆر هەن کە لە بواری تابلۆ کێشاندا کار ئەکەن، جگە لەوەی کە لەسەر تابلۆیەک کار بکەن، لە شوێنە گشتیەکانیشا، لەسەر دیواربەندی شارەکانیشدا ئەتوانن تابلۆیەکانیان بنەخشێنن. جا ئەمڕۆ ئێمە میوانداری زۆر بەڕێزێکمان کردووە، خاتوونێکی زۆر ئازیز کە کاری تابلۆ کێشان ئەکات لەسەر دیوار و شوێنە گشتیەکاندا، ئەویش زۆر بەڕێز خاتوو نور موحسینە وەکو شێوەکار. سڵاوو لێبێ خاتوو نور. سڵاوتان لێبێ، زۆر سوپاس بۆ میوانداریتان. با سەرەتا لە ئەزموونی کاری خۆتەوە دەست پێ بکەین. بەڵێ من 2007 تەخەروجم کرد، حەزم کرد پەرە بە خولیای وێنەکێشان بەم، وردە وردە لە ماڵەوە دەستم پێ کرد، تا وای لێ هاو خەڵک داوایانە کرد لە شوێنە گشتیەکان. سەرەتا ئەزموونێکی زۆر تازە بوو بۆ من، بەڵام تا زیاتر ئەم کرد زیاتر خولیام بۆ ئەوە بوو لەسەر دیوار ئیش کەم لە شوێنە گشتیەکان یاخود لە ژووری مناڵ ئەم بابەتانە، چونکە هەستمە کرد کاتێک ئیشێکی سەر دیوارەکەم زۆرترین کەس ئەیبینێ و یەکێکیش لە خۆشترین هەستەکان بۆ وێنەکێش ئەوەیە زۆرترین کەس وێنەکەی ببینێ و ئیلهام بەخش بێ بۆ زۆرترین کەس. زۆر باشە پەیمانگای هونەرە جوانەکانت تەواو کردووە؟ نەوەڵا خۆم هەندەسەی میکانیکم تەواو کردووە بەڵام وەکو خولیایەک دوای تەخەروج بوو لەو سەردەما بوو کە ئەیان و هەلی کار کەم و تەعین نابیت و مانە ویشتم باشترین فرسەتە بۆ ئەوەی ئەم کاتە بەتاڵەی هەمە شتێکی لێ بەرهەم بێنم هەم حەزی خۆم بێ هەم چاوەڕێم ناکرد کە بێ بە یەکێ لەو هۆکارانەی داهاتم بۆ بهێنێ بەڵام هەر ئەوە بوو حەزی مناڵیم بوو وای لێ کردم زیاتر پەرەی پێ ئەو حەز و خولیایە دواتر پێویستی بە کەسێک نەبوو بە شێوەیەکی ئەکادمی فێری وێنەکێشانت بکا، فێری ڕەنگەکانت بکا، فێری تێکەڵکردنی ڕەنگەکانت بکا؟ بێگومان ئەگەر کەسێ فێرێک کا و دەستەگرێ ئەوە زۆر زۆر ئاسانترە لەگەڵیا حەزەکەت هەبێ، بەڵام کاتێ حەزەکەت هەبوو ئەگەر تەنانەت کەسیش نەبێ تۆ خۆت ئێستا لەم سەردەمە سەرچاوە زۆرە بۆ ئەوەی خۆتی لێوە فێرکەی بۆ نمونە یەکێ لەوانە بەسیترین شت یوتوبە ئەتوانی بە تەنها search ێک چەندین ڤیدۆ بێت چەندین کەس ئەزمموی کەسی لە خۆت باشتر ببینی هەرەوەی حەزەکە و هەبێ و تۆ خۆت بە دوای بگەڕی. زۆر باشە ئاماژەت بەوە کرد لەوەی کە کارکردن لەسەر دیوار بەندەکان و لە شوێنە گشتەکانە خۆشترە، بەڵام کارکردن وەکو خودی کارەکە لە کاتی وێنە کێشانەکە تابلۆ کێشانەکە ئەستەمتر نییە وەک لەوەی لە شوێنێک دابنیشێت و تابلۆیەکە لە بەردەما بێت و وێنەکەت بکێشیت؟ بەڵێ بێگومان، چونکە کاتێ لەسەر دیوار ئیشەکەی تۆ ئەوە نییە بڵێی کانڤاسێکی بچکۆلەیە 30 بە 40 یان مەسافەیەکی کەمە بە کاتێکی کەم تەواو بێ، بەڵکو تۆ جاری وایە دیوارێکی 8 بە 3یە، دیوارێکی 25 مەتر مورەبەعە، بێگومان challenge ێکی گەورەترە، هەر ئەمەیە کە وا لە من ئەکا زیاتر هەوڵ بەم ئیشی سەر دیوار کەم، چونکە لە کۆتایی هەستەکەم یانی ئامانجێکی گەورەترم پێکا وەک لەوەی لەسەر تابلۆ ئیشێکم کردبێ. زۆر باشە ئەو تابلۆیانەی کە بە تایبەتی لە دیوار بەندەکان ئاکرێ جیاوازی هەیە وەک لەوەی لەسەر تۆ لەسەر کاغەزێک یاخود لەسەر بۆردێک بیکێشی ئەو شێوازی قەبارەی و دابەشکەی ڕەنگەکان بۆ تۆ کارێکی قورس نەبووە یاخود ئەزموونت کردووە توانی باشتر کاری تیا هەموو شتێ بە ئەزموون ئەتوانین باشتر بین. من لە 2017 کە دەستم پێکرد لە 2018 دەستم کرد بەوەی کە ئەم کارە وەکو ینی بە بەرامبەر ئیشەکە بکەم بۆ خەڵکی. بێگومان ئەگەری هەیە یەکەم جار زۆر سترێس بی نەزانی چێکی لەوانەیە دیوارێکیش سەقەت کەی، بەڵام کەوتۆتە سەر ئەوەی خۆت چەنێک بڕوا بە خۆتە، چەنێ خۆت مەجال بە خۆتەی هەڵە بکەی. بێگومان هەڵەکان کە ئەیکەی لێی فێرەبی. ئیشێکەکەی لەوانەیە بە هەفتەیە تەواوکەی، لەوانەیە ئیشی دووەم بە 5 ڕۆژ تەواوکەی، لەوانەیە ئیشی سێیەم بە 3 ڕۆژ تەواوکەی. بەڵام گرنگی لێرە ئەوە نییە چەنێ زووتر تەواوی ئەکەین، گرنگی ئەوەیە ئایا ئەو کارەی ئەیکەین چەنێک لە ئامانجی شەخسی خۆم وەکو وێنەکێشێ لێوی نزیکم. لەوانەیە هەنێ کەس حەز کەن 10 ساڵ عەینەن ستایل ئیش کەن، لەوانەیە 10 ساڵ عەینەن شت کە یەکەم ڕۆژ دەستیان پێ کردووە تا ئاخر ڕۆژ ئەون هەست بە فەرقەکەی نەکەی. بەڵام ئەوەی بۆ من گرنگە ئەوەیە خۆم بخەمە بڵێم بۆ نمونە ئەمڕۆ ڕسمێکی سادەم کرد، حەزەکەم بۆ ڕۆژی داهاتوو شتێ لەو قورستر بکەم بۆ ئەوەی وردە وردە پێشکەوم. لەوانەیە هەدەفی من ئەمڕۆ شتێ بێ، بەڵام لە دوای چەند ساڵێک هەدەفی من لەوانەیە ئیشێ بکەم خەڵک بینیان هەست نەکەن کە ئەمە ڕەسمە، هەست کەن ئەمە شتێکە و پرنت کراوە. هەمیشە لە نوێبوونەوەیا بیت. بەڵێ بەردەوام خۆ زەخت کەیتە سەر خۆت، ئەگەر تەنانەت ساحب ئیشەکەش بڵێ بەڵ من شتێکی سادەمەوێ. من جاروە ئیشەکە ڕێکەوتوین پارە هەموو شتێ ڕێکەوتوین بەڵام ئەڵم بەخوا ئەمە فرسەتە با من شتێکی کە بکەم زیاتر حەق بم بە وێنەکە گرنگ نییە من داهاتەکە بۆ من لەوانەیە ئەونە فەرق نەکا بەڵام وەکو وێنەکێش بۆ من زۆر زۆر هەستێکی خۆشە کاتێک ئیشێکەکەم لە ئاستی چاوەڕوانی ساحب ئیشەکە زیاتر بێ. زۆر باشە ئەو کەرستانەی کە لە وێنەکێشانێک ئەگەر کانڤاسێک بتەوێ بەکاری بێنی هەرەمان ئەو کەرستانەی ئەگەر لەسەر دیوار بەندێکیشا بتەوێ وێنەیەک بکێشیت؟ بێگومان نەخێر لەبەرەی تۆ کاتێ لەسەر کانڤاس ئیشەکەی ئێمە دوو جۆر بۆیەمان هەیە بۆیەی زەیتیمان هەیە بۆ کانڤاس لەگەڵ بۆیەی ئەکریلیک ئەو بە ڕۆن ئەگیرێتەوە ئەو بە ئاو ئەگیرێتەوە و بۆیەکەی کە بۆ کانڤاس بەکارێن زۆر زۆر خەفیفە بەڵام هی دیوار وانە دیوار من هەوڵێم هەر ئەو مادەیە بەکاربێنم ئەو بۆیانە بەکاربێنم کە بۆ دیارکردنێکی ئاسایی بەکارێن کات ئەو بەکارهێنا هەم تەکیدی لە quality ئیشەکە و هەم تەکیدی لەوەی دوای مودەیەک ئەم بۆیە بەری نایە یان بە شێوەی شکڵی تێک ناچێ یان quality ێکی بەڵێ باشی بەڵێ بێ. یان هەتاو کاری تێ ناکا یان شوێنێ تەڕەشع و شێی هەبێ کاری تێ ناکا بێ حساب بۆ هەموو شتانەکەی چونکە کانڤاس لەوانەیە چەند ساڵێ بە یەک شوێنەوە هەڵواسرێ بەڵام دیوار ئەگەری هەیە چەندین زروفی کەش و هەوا کاری تێ بکا بۆیە بێ شتێ بەکار بێنی دڵنیابی دوای 5-6 ساڵ ساحێب ئیشەکە نەڵێ ئۆه. ئیشێکی کرد بە کەڵک نەها و بەرگەی نەگرت. ئێسای بینی لە شاری سلێمانی لە شەقامی سالم. بەڵێ. یانی لە دیواربەندەکانا کۆمەڵێ وێنەی کەسایەتیە بەناوبانگەکانی ئەم شارەی تیایە هەر لە ڕابردووە تا ئێستاش. ئەمە بۆ تۆ نابێتە بەشێک کە بتوانیت هاندەر بێت تۆش بەشێک دەسێکت هەبێ لە بەش شەقامێک لە دیواربەندی شوێنێکی گشتیە؟ بێگومان. خۆی هەموو شتێک فرسەتە ئەگەر من فرسەتێکی وا بێتە بەردەستم لەوانە خۆشترین هەست بێ بۆ من کە ئیشێ وا بکەم هەموو کەسە بیبینێ خۆی کاتی خۆی کاتێ من مناڵ بووم ئەو دیوارە کۆمەڵە کەسایەتی هەبوو لەگەڵ لە سەرەتای دیوارەکە تا ئاخیری لەم سەرە و سەری دارستان و گوڵ و قادرمە ئەو شتانە بوو هەر ئەوە بوو کە من ڕۆژانە بە پاس بە لایە ڕۆشتمیان چەند جارێ بینیومە وای لێ کردوم ئەو تموحم تیا دروست بێ لەوانە منیش گەورە بم بتوام هەمان شت کەم بۆیە ئەو شتان زۆر زۆر تەئسیری باشی بەڵێ بەڵێ یانی ئەگەر بۆ منیشی نەبێ ئەکیدم بۆ نەوەکانی داهاتوو ئەگەر ئەم هونەرانە بەردەوام بکرێن لەسەر جادە وردە وردە توانین چینە دروست کەین کە ئەو فکرەی لە مێشک دەرکەی وەڵا وێنەکێشان هیچ نەتیجێکی نییە وەڵا هونەر لەم وڵاتە هیچ ئامانجێکی نییە بەڵکو بگرە زیاتر من ئەونەی لە ڕێی وێنەکێشانەوە داهاتم بۆیەتەوە لەوانەیە لە ڕێی شەهادەکەم ئەوەم بۆ نێتەوە بەڵام ئەبێ خۆمان بزانین چۆن سوود لە فرسەتەکان وەرگین سوود لەو بەهرەیەمان وەرگین کە هەمانە. زۆر باش یەکێک لەو خەون و خولیانەتەوە بوو کە لە دیواربەندێکی ئاوایە بەشدار بیت وێنە بکێشی کەواتە داوای هاوکاریت لە هیچ کەسێک نەکردووە لەوەی کە ئەگەر شوێنێک هەبێت و دەرفەتێک بێت و هەلێک بێت بڕەخسێت بۆ تۆ لەوەی کە بتوانین تۆ لەویایە جێدەستی خۆت و جێپەنجەی خۆت پیشان بەیت؟ بەڵێ. بێگومان تا ئێستا ئەو هەلە نەبوو بڵێ بۆ شوێنێکی ئاوا گشتی لەوانەیە ڕێکخراو پێیان وتبم بۆ پردێک یان بۆ شتێ بەڵام ئەوە بۆ نەگەیشتوینەتە نەتیجە لەلایەنی ئەوانەوە نەیانتوانیوە موافەقەتی حکومەت وەرگرن بێگومان ئەگەر هەبێ زۆر زۆر پێ خۆشحاڵە بم. باشە بینە سەر قەبارەی کارەکانت. بەڵێ. قەبارەکانیان گەورەترین قەبارەی کە تا ئێستا کردبێتت چەنە بووە چەند بە چەند بووە؟ بەڵێ. و لە کوێ کێشاوتە یان لەسەر چ دیوارێک داتناوە کارەکەت؟ زیاتر من ئەو قەبارە گەورەکان لە ناو ماڵا کردوومە دیوار هەیە پێنج درێژ بووە سێ بەرز بۆ ئەوانەم کردووە بێگومان ئیشی کەم کردووە وەکو وێنە نەبووە بەڵام بۆیەکردنێکی هەندەسی بووە یەکێ لە مجەمەعە سەکەنیەکان بوو دیوارێکی زۆر زۆر دوور و درێژ بوو ڕاگری گەراجەکەیان بوو ئەبوایە سەهمی تیا دروست کەین ڕەنگی کەین ئەوە زۆر هەستێکی خۆش بوو ئەو کاتەی کۆرۆنا بوو گەرمەی کۆرۆنا کە کەس ئیشی ناکرد لە ماڵەوە ڕێگەی لێ تۆ ناگرت نا نا خۆشترین کات بوو چونکە هیچ هینێ نەبوو دەوام نەبوو کەس بەڵێ کەس چاوەڕێ هیچی ناکرد بەڵام فرسەتەکە هاتە پێشەوە خۆش بوو کە هێشتا لەو جێ کەش و هەوایەکی وایە کە هەموو کەس لە ماڵەوە ئیش نەماوە تۆ ئیشەکە هەبێ و توانی زۆر باشە. پەرە بەخۆ بێ. خاوەنی بڕوانامەی ئەندازیاری لە میکانیکا چۆن بوو بڕیارت ناوە لە بوارەکەی خۆتا کار بکەی یان کارەکەی لە بوارەکەی خۆشتا لە پاڵ ئەوەشەوە کارە هونەریەکانیشەکەیت؟ بەڵێ سەرەتا کە تەخەروجم کرد وتم چەند ساڵە خوێنم ئێستا با فرسەتێ بم بە وێنەکێشان هەر بەو ینی بیرکردنەوەشەوە بەردەوام بووم هەتا لە وێنەکێشەکان ینی لە وێنەکێشان گەیشتمە ئاستێ وتم تەواو مرتاحم ئێستا حەزەکەم دووبارە پەرە بە خوێندنەکەم بەمەوە. ئەوە وای لێکردم پار بچمەوە خوێندن دووبارە لە هەندەسەی تەیاران. ئەوەشم خوێند ماوەی نۆ مانگ بە نەزەڕی و دوایش مانگێک بە عەمەلی خوێندم و دووبارە CV م تەقدیم کرد بۆ شوێنێ ئێستا ئەو ئیشەی کە ئیکەم ئیشێکی هەندەسیە هەر بەهۆی شەهادەکەم وەرگیراوم بەڵام لە پاڵا دەوامەکەم هەشت بۆ پێنجە بەس واش هەر شەوان ئەڕۆم ڕەسمەکەم و ئیش وەرەگرم. زۆر باشە هەموو هەتا ئێستا و کارانەی کردووتە هەر خۆت کردووتە یاخود هەوڵت داوە چونکە کاری دیواربەند زۆر جار بە چەند کەسێک کارەکە ئەگرنە دەست. یاخود هەر خۆتی یاخود کەسی کەو لەگەڵا بوو لە کارێک؟ من چونکە خۆڕسکانە دەستم کرد بە ئیش ئەوە نەبوو بڵێم وەڵا لە ڕێی هونەرە جوانەکانەوە چەند کەس بناسم ئێستا زۆر کەس پێڵم فلان کەسە ناسی ئەڵم نەوەڵا نەیناسم چونکە من خۆم ئەنی خۆڕسکی شتەکەم دەست پێ کرد زیاتر هەوڵم اعتماد کەمە سەر خۆم بە مشتەریش ئەڵێم ئەڵێم ئەم کارە من بە تەنیایی کەم لەوانەیە کاتێکی زۆرتری پێ چی وەک لۆ کەسێکە دوسێ کەسی هاوکاری بێ هەش بووە جاری وا بۆ کەسێکم بردووە لەگەڵ خۆم یارمەتیم بە بەڵام کاتێک کە مشتەرەکە بینیوێتی هاتوو پێ وتم حەزم لە دەستی ئەو نییە حەزەکەم خۆ بیکەی بۆیە حەز ناکەم شتێ بکەم کە دڵی مشتەری ڕانەگرم وەڵا لە بەس لەبەرەوەی زوو تەواوی کەم یان زووتر بگەم بەو بڵێ مەبلەغێک وەریگرم حەزەکەم هەموو شتێ خۆم بۆی بکەم بۆی ئەو وەکو ها سیقەیە دروست بە لە بەینی مشتەری و وێنەکێشا کە تۆ بەو پەڕی دڵسۆزی و ئیشەکەی بۆ بکەی. یانی کاری ناو ماڵیش ئەکەیت ئەگەر کەسێک ژووری مناڵی هەبێ یاخود شوێنێکی تایبەتی. زیاتر ژووری مناڵەکان و دایکە تازەکانە کە داواکارییان هەیە لەسەر ئەوەی حەزەکەن کە مناڵێکی تازەیەتە دنیاوە بەو پەڕی دڵخۆشی و بەو پەڕی دڵسۆزیەوە خۆیانی بۆ ئاماداکەن ئەوە شتێکی زۆر زۆر جوانە چونکە کاتی ئێمە شتی وا نەبوو تا گەورەش هەبوو ژووریان بۆ ناکرین بەڵام ئێستا مایەی دڵخۆشی کە دایکە تازەکان یان ئەم جیلە تازە ئەوەنە گرنگی بە مناڵەکانیانێن ئیشەڵا لەسەر دەستی ئەوانە یعنی مۆجبەیە گەنجی کە لە داهاتوە لەوانەیە زۆر شتی جیاواز بکەن زۆر شتی باشتر بکەن وەک لە ئێمە کردبێتمان. ئەو تابلۆانەی کە ئەیکێشی زیاتر لەسەر خواستی خۆتە بۆ نمونە کە دایکێک ئەیەوێت تۆ ژوورەکەی بۆ مناڵەکەی تابلۆکی بۆ بکێشی لەسەر دیوارەکەی زیاتر بە دڵی خۆتە یاخود ئەو هەڵی ئەبژێرێ کە چی بێت یاخود بە هەماهەنگە لە بینی هەردووکتانە؟ من زۆر باوەڕم بەوەیە ئەڵێ مشتەری دایم لەسەر حەقە من خۆی شتێکی بوێ ئەوەی بۆ ئەکەم بەڵام لەگەڵ ئەوەیشا چەند پێشنیارێکی کەی بۆ نێرم ئەڵێم ئەها بۆی لەو ڕیتمە تەقلیدیە دەرچێ کە چەند ساڵە هەر بەردەوامم لەسەری بۆ نمونە ئێستا بە ئاسانترین شێوە توانین بزانین لەو پەڕی دنیا چی باوە لەو پەڕی دنیا خەڵک چی بەکارەهێنێ شتێک بێ کە لەگەڵ سەردەمی خۆمانە بگونجێ شتێ نەبێ دوای دوو ساڵ لێی بێزار بی بڵێ وەڵا جوان نەماوە با بیگۆڕم شتێ بێ کە 10 ساڵ یان تا مناڵەکە گەورە بێ خۆی ئەگەر حەزکا بیکا بە شتێکی تر بۆیە دایم حەزەکەم ڕای خۆم بڵێم بەس لە ئاخیرە مشتەرەکە چی بەدڵ بێ حەزەکەم ئەوەی بۆ بکەم بۆی دوای کە ڕۆشتم ئەڵێ بە زۆر ئەمەی بۆ کردم. زۆر باشە دەسەکانت خۆش بێ سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی بەردەوام بیت و بشتوانی کارێکی باش بۆ خۆت بنیات بنێیت دووبارە سپاس بۆ ئامادەبوون هیوای سەرکەوتنت بۆ ئەخوازین.